لە ئێراندا کار تشکیلاتیم دەکرد ساڵی 85 بۆ خۆم ئارایشگەریم دەکرد لە پەنا کاری ئارایشگەری کار تشکیلاتیم دەکرد ئەوەندەی کە لە دەستم هات بێت لەوێ کردوومە ئەو شتێک کە لازم بێ بە پێویستم زانی بێ کردوومە لەوێ تا حەدێک کە توانی بم شاید نەڵەم گۆشەیەکی گەورە ولی نقطەیەک لە حیزباتی خۆم نیشانداوە لەوێ ئاشکرا ببووم بە شێوەیەکی لە تاقیب دابووم تەقریبەن ساڵێکی لە تاقیب دابووم تەلێفۆنەکەمان لە کۆنترۆڵ دابوو چوونە دەرم لە تاقیب دابوو شێوەی ڕێگا ڕۆیشتن و هاتسوێ لەگەڵ ئاشنا و دۆست و ڕەفیق خانم لە تاقیب دابوو بە خاطری وەی نەمدەتوانی لە ئێرانێ بمێنمەوە ئەمیش تەسمیمم گرت کە بێمە نێو حیزبی دیموکرات کوردستان ئێران ساخیانی منو خاشینی شما نادادا او دیسا اسبی منو خوی بو کردستان دادا شکاوی او بانجی اغلانی و دستی خراب دادم شکاوی او بانجی اغلانی و دستی خراب دادم پرسنجی پاچی نوری نو نور بگلی نیتا
سايا دايا.